ژمارەیەک پارێزەر سنگارێکی هۆشیارکردنەوەیان لە شاری کەرکووک ڕێخست. بەڕێوەبەری پرۆژەی هۆشیاری دەربارەی دادگای تەوانی نێودەوڵەتی ئاشکرای کرد، بەنێزن لە چەند ڕۆژی داهاتوودا بە ئامادەبوونی پسپۆڕانی دادگای نێودەوڵەتی کۆنفرانسێک لەو بارەیەوە لە شاری هەولێر ڕێکبخەن. دوایەوەی بە مەبەستی دادگایکردنی ئەنجامدەرانی تاوانەکانی دژ بە مرۆڤایەتی لە ساڵی 1998دا 120 دەوڵەت لە ڕۆما پشتگیریان لە دامەزراندنی دادگای تاوانی نێودەوڵەتی کرد کە ناسراوە بە یاسای بنەڕەتی ڕۆما. لە ئێستادا کار بۆەوە دەکرێت وڵاتی عێراقش بچێتە نێو ئەو ڕێکەوتنامەیەوە. لەو پێناوەشدا و لە شاری کەرکووک ژمارەیەک پارێزەری نێودەوڵەتی سیمینارێکی هۆشیارکردنەوەیان دەربارەی دادگای تاوانی نێودەوڵەتی ڕێکخست کە مەبەست لێی زامنی دووبارە نەبوونەوەی تاوانە دژ بە مرۆڤایەتیەکانە لە عێراق و کوردستان. نحن متفائلين لعدد من الأسباب. أولها أن المجتمع إما جربينين كبيا مكان من بقاتا حكمتي عراق لا رجي أو كورو كوبونوانا كالاش فينا جاجيا كان أي بستين أويش لا برشند هوكاريك يكم رخرا وكاني كومالغي مدني لا عراق وهرمي كردستان بتايبتي باشويكي أكتيف كاردكن برو بأن دابوني عراق لا دادجي توانكاني نيو دولتي هروك حكمتي هرم آمدي خوي بشان داوا يرمتي در بيت كعراق ببيتا أن دام لو تدگایا بویا خوازیارین حکمتی عراق بدنگ داو کاری کمانا و بیتو لآینده کی نزیگ داب چیتان نیو او رکو تنامیوا. لا يمكن أن نعتبر بأن الحكومة العراقية أنه هي سوف تقدم على بمنوان يجارك ديكا حكومة عراقي توانك تريدش بامروبايتي أنجام بداتو رنگاك شانوي لا ريكو تنامي روما باهوي بأغاي بوبر لا سيستمي دادگي توانكاني نيو دولتي چونك دادگاكا توانانا رواني دادگي نيو دولتي ناكاتكا برلا سال 2002 وأنجام دراون ايان رنگا باهوي او بيت كافشاري پيويس لاسر عراق نيو گرنگي تواوي با ريخ راوكاني كومالغي مدني نداو که سرچاوی دروست کردن فشارن تا وکو حکومت عراق چتانی و او رکوت نامیو دو انجام دانی چند سیمیناری چی پروژه هوشیاری درباره دادگای توانی نیو دولتی لاشارکانی کرکوک و سلیمانی و کلار و هلبزه و چمتمال بریاره 29 مانگا لاشاری هولیر با آمادبونی پسپورانی نیو دولتی کنفرانس یک رک بخرید تا وکو فشاری چی جماوری دروست بکرید با پابند کردنی ولاتی عراق با رکوت نامی روما. اما بشکل پروژیک بنای هوشیاری درباره دادگاه توانی دولتی که به هاوکار رخراوی فرمانگر رخراو نه حکومکانی حکومتی نمی کردستان رخراو که پین سمینار لکرکوک و کلار و هلبجو سلیمانی و چمسمال و کنفرانس شهر مایتی لحولیر سازدکین دیارا چندین سپور لأستینی و دولتی ها که لدادگاه راست و خوکاریان کدو بجاری دکن آمانز من اوی لداهاتو دا فشارکی جماوری دروز بکرد بوی حکومت عراق پەیمان نامە ڕۆماوە ژەبکات و بێتە ئەندامی دادگای تەوانی نێودەوڵەتی ئەمەش لە پێناو ئەوەی کە لە داهاتوودا ترسمان لەوە نەبێت جینۆسایدی گەلی کورد دووبارە بێتەوە و گەلەکەمان بە ئامان بژن. بارەگای دادگای تاوانی نێودەوڵەتی لە شاری لاهای هۆڵەندایە و ئامانجی سەرەکی ئەو دادگایە دانانی سنوورێک و دادگایکردنی ئەنجامدەرانی تاوانە ترسناکانە کە دژ بە مرۆڤایەتی دەکرێن. بۆیە بە بڕوای چالاکوانان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی پێویستە عێراق بچێتە نێو ڕێکەوتنامەیەوە بۆ دووبارە نەبوونەوەی ڕابردوو. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی، کەرکووک. لەدی 21 ساڵی کۆچی دوایی کەسایەتی ناوداری شاری کەرکووک شاخ حسێن سەید محەممەد جەباریدا کۆمەڵەی ڕووناگیری و کۆمەڵایەتی کەرکووک کۆڕێکی لە هۆڵی شەی سیروان تالەبانی ڕێکخست کە ژمارەیەک لە نووسەران و ڕووناگیران و کەسایەتی نەتەوە جیا